لیارەکانی هەفتەی پێنجەمی خولی نیاوی تازە پێگەشتوانی کوردستان لە کۆمەڵەی هەولێر و دۆک چوار یاری ئەنجامدرا لەسەر یاریگای دووەمی فرانسۆ هەریری هەولێر میوانداری دۆچی کرد لە نیوەی یەکەم هەردوو تیب ئاستیان لە یەکەوە نزیک بوو کەمترین دەرفەتیش بۆ هێرشبەران دەرەخسا بۆ ئەوەی ئەنجامەکە بگۆڕن لە خولەکی 35 علی کاروان دوای ئەوەی تۆپێکی لە هێڵی بەرگریەوە پێگەیشت بە خێراییەکەی توانی بەرگریکاران و گۆڵپارێزی دۆک ببڕێت و گۆڵی یەکەم بۆ تازە پێگەیشتوانی هەولێر تۆمار بکات. لە نیوەی دووەم یاریەکەی یارزانانی تازە پێگەیشتوانی هەولێر بە تەواوی کۆنترۆڵی تۆپ یاریگەیان کرد. دوای تێپەڕبوونی تەنها پێنج خولەك بەسەر دەستپێچی نیوەی دووەم علی کاروان بە هەوڵی دووەم توانی گۆڵی دووەمی خۆی و یانەکەی تۆمار بکات. دەرفەتەکان بەڕووی هێرشبەرانی هەولێر کراوە بوو، بەڵام سەرکەوتوو نەدەبوون لە گۆڵ تۆمارکردن و زیادکردنی جیاوازیەکە لە بەرژەوەندی خۆیان. دهۆکیش بێوەڵام نەبوو، جارجارە بەلێدانێک کاردانەوەی خۆی نیشان دەدا. لە خولەکی 78 علی کاروان لە ئەسیستێکی مستەفا قابیلی هاوڕێی گۆڵی سێمی هەولێر و هاتریکی خۆی تۆمار کرد. یارزانانی تازە پێگەیشتوانی هەولێر دەرفەتی گۆڵی زیاتریشیان لەبەردەم بوو، بەڵام بەخت یاوەریان نەبوو. یاریەکە با سێ گۆڵی پاک بە سوودی تازە پێگەیشتوانی هەولێر کۆتایی هات. والا وكيت بجن كيماما افرو نترو جا خدا بيو او نت جاوي لعب دا بينو بس الحمد لله بيروز بيروز بايا ارنادار بيجيت كينو الحمد لله تواني من يارشي باش بيش كشكين لم يارش باش بو سي گول من زم دا تواني من سي خالي گرين بلز بينين ان شاء الله لياري كان داتو باش تر دابين و دس خوش لدس ران ران دكم كزور ما دو بنا گرم من لگر لعيبه كان زور دس خوش يعني لكين الحمد لله تواني من سي خالي بلز بينين. لیارێکی دیکە تازە پێگەیشتوانی بروسک میوانداری هەندرێنی هاوشاری کرد لەگەڵ ئەوەی دەرفەتی گۆڵ تۆمارکردن بۆ یارزانانی هەردوویانە دەرەخسا بە تایبەتی بروسکی میواندار، بەڵام گۆڵپارێز و ستوون بەربەستی سەرەکی بوون، بەشێک لە تۆپەکانیش بە نزیک ستوونەوە لە ڕێڕەوی گۆڵ دوور دەکەوتنەوە. یاریەکە بەبێ گۆڵ بە کۆتا هات. بەمەنجامە برایەتی بە 13 خاڵ پارێزگاری لە پێشەنگی کۆمەڵەکەی کردو، هەولێریش بەدەخاڵ لە خانەی دووەم پێگەکەی باشتر کرد، دهۆکیش بە 7 خاڵ لە خانەی سێم مایەوە. سێ محەممەد کەناڵی ئاسمانی پێیام، هەولێر.